تورکیا پشکی بەرهەمهێنانی سێلەسەرچواری بندوقی جیهانی بەردەکەوێت. دیارترین کڕیاری تورکیاش بۆ بندوق کۆمپانیای بەناوبانگی فێریرۆیە کە شوکلاتەی نۆتێلا بەرهەم دەهێنێت. بەڵام ئەوەی بندوقەکان کۆ دەکاتەوە تا جیهان دەمی بە نۆتێلا شیرین بکات، مناڵانی کوردی باکووری کوردستانن. بندوق چییە؟ بندوق جۆرە چەرەسێکە دەوڵەمەندە بە پرۆتین و ڤیتامین. سوودی زۆری بۆ نەخۆشیەکانی دڵ و شێرپەنجە و پێست هەیە. یارمەتیدەرێکی باشە بۆ خێراکردنی هەرس و ڤیتامین بی تێدایە. بۆی زۆری ئەو ڕۆنەی لە پێگاتەکەیدایە لە دروستکردنی شۆکلاتە و قاوە و شیرینیدا بەکاردێنرێت. بندوقی تورکی بە باشترین بندوقی جیهان ئەژمار دەکرێت. نزیکەی 13 پارێزگا سەرقاڵی بەرهەمهێنانی بندوقن. تورکیا نزیکەی لە سەدا هەفتەی بەرهەمی بندوق لە جیهاندا بین دەکات. ساڵانە 265,644 تەن بەرهەم دەهێنێت. سەرچاوەیەکی گەورەی داهاتی جوتیارەکانە. ساڵانە لە ڕێی فرۆشتنی بندوقەوە تورکیا زیاتر لە ملیارێک دۆلاری دەست دەکەوێت. ئازارەکانی مناڵانی کورد و بندوقی تورکیا بەشێکی زۆری بندوقی تورکی بە ئارەخی ناوچەوانی مناڵانی کورد بەرهەم دەهێنرێت. ئەو مناڵانە کە لە خێزانە هەژارەکانن چەندین کاتژمێر بەرامبەر بڕەپارەیەکی کەم کار دەکەن. یەکێک لەو مناڵانەی کاری کۆکردنەوەی بندوق دەکات بە بی بی سی ڕاگەیاندووە. کاتێک گوێی لە وشەی بندوق دەبێت، خەم و کاری قورس دێتە بەرچاوی. دایکی مناڵێکیش دەڵێت: هەرگیز شوکلاتەم نەخواردووە و ناشمەوێت بیبینم، چونکە بینینی خەم و هەژاریم بیردەخاتەوە. کارەکە بە شێوەیەکە کە کەسەکە هاوسەنگی خۆی لەدەست دەدات. ڕۆژانە بۆ ماوەی 10 کاتژمێر کار دەکات. زۆرینەی ئەوانەی ئەو کارە دەکەن تەمەنیان لە نێوان 10 بۆ 16 ساڵیدایە. ئەم دیمەنانە مانگی ئابی هەموو ساڵێک دووبارە دەبێتەوە. دەسەڵاتدارانی ناوچەکە تەنیا 95 لیرە، واتە 16 دۆلار بۆ هەر ڕۆژێک کارکردن دەدەنە کرێکارە کوردەکان. ئەو پارەیەش کەمترین پارەی یاساییە بۆ کارکردن لە تورکیا، کە مانگانە دەگاتە 2850 لیرە، کە کەمترە لە 500 دۆلار بۆ 40 تا 45 کاتژمێر کارکردنی قورس لە هەفتەیەکدا. ئازاری مناڵان و خێزانە هەژارە کوردەکان هەر لێرەدا کۆتایی نایەت، بەڵکو هەندێک جار کرێی کارکردنی ڕۆژانەی مناڵەکان بۆ 65 لیرە دادەبەزێت، چونکە لە سەدادەی پارەکە دەچێت بۆ ئەو کەسەی کارەکەی بۆ خێزانە کوردەکان دۆزیوەتەوە. کۆمپانیای فێریرۆ و مناڵانی کورد. کۆمپانیای ناسراوی فێریرۆی ئیتاڵی ڕەخنەی لێگیراوە. ئەوان کە کاری بەرهەمهێنانی نۆتێلا و شۆکلاتی ڕۆشیە و کیندەر دەکەن نزیکەی سێیەکی بندوقەکان لە تورکیاوە بەدەست دەهێنن، کە بە چەوسانەوەی مناڵانی کورد بەرهەم دەهێنرێت. کۆمپانیای فێریرۆ لە جوتیارەکان ناپرسێت ئەو بندوقە چۆن کۆکراوەتەوە. یەکێک لەو بازرگانانەی بندوق لە جوتیارەکان دەکرێت و بۆ کۆمپانیای فێریرۆی دەبات دەڵێت. کۆمپانیاکە ئەوەنە لە خەمی کوالەتی بندوقەکەدایە، هەرگیز بیری لای ئەوە نییە ئەم بندوقە بە چه زەحمەتێکی زۆری مناڵانی کورد کۆکراوەتەوە. کەواتە ئێستا کۆمپانیای بەناوبانگی فێریرۆ لە بەردەم ئەو بەرپرسیارەتێدایە کە چی دەکات بۆ دڵنیابوونەوە لەوەی بەرهەمەکانی بە شێوەیەک بەدەست نایەت تیایدا مناڵان ناچاری کارکردنی زۆر کرابن. ئێستا تۆشکە نۆتێلا دەخۆیت، بزانە مناڵانی کورد بۆ بەرهەمهێنانی چه ئازار و ناڕەحەتیەک دەچێژن.